عەرەبەکان گۆشتی وشتریانە خوار، وشتر گیاندارێکی شەڕانییە، حەزەکەم بزان وشتر گیاندارێکی شەڕانییە، زۆر شەڕانییە. ئەگەر بڕۆن شەڕی بینن لەگەڵ ئەسپ و گیاندارەکانی کە دەرەقەتیشیانیان زۆر باسان. ئەڵێ گۆشتی وشتریانە خوار عەرەبەکان، بۆ خۆی بە غیرەت و شەڕانی دەرچوو. ئەنجا دوایە فەرمی هندیەکان گۆشتی مەیمونیانە خوار، هەمویان ڕاقیسە و هەڵبەز و دابەز دەرچوو. ئەنجا فەرمێ دواتر ئەوروپیەکان گۆشتی بەرازیان خوارد، زۆربەیان دەیوث دەرچوون، بێغیرەت دەرچوون لەسەر ژنەکانیان. بۆیە زۆر زۆر ئێستا تەبیعیە بەلایەوە بیبینە کچەکەی لەگەڵ کوڕێکە، هەر دەرگای ژوورەکەش کاتەوە بە سفە بیان بێن داوای لێبوردنیان لێکا جا دایخاتەوە. باشە ئەی ئەگەر قەومێر مریشکی مەسڵەحە بخوا کاریگەریە بێ لەسەری؟ دڵنیا من کاریگەریە لەسەری.